ماوەی چەند ڕۆژێکە لە تۆڕە کۆمەڵایەتیەکان یاخود لە بەشێک لە وێبسایتەکان دەنگۆی بابەتێک بڵاوکراوەتەوە کە کابرایەکی بازرگانی ئەمریکی کە دیارە پەیمانامەی هەیە لەگەڵ ئەمریکیەکاندا لە بواری نەوتدا هاتۆتە عێراق لە بەغا ماوەی هەفتەیەک ماوەتەوە بێگومان ڤیدیۆیەکی بڵاوکردووە کاتێک لە بەغاوە یەتە سلێمانی چەند ڕۆژێک لە سلێمانی دەبێت کەس و یاخود هاتنی بۆ شاری سلێمانی دەبێتە مایی تێڕامانی ئەو ئەو زۆر بە جوانی وەصفی سلێمانی کردووە هەر لە دابەزینی لە فڕۆکەخانی نێودەوڵەتی سلێمانیەوە تاوەکو هاتۆتە هۆتێل تاوەکو چۆتە بازاڕ و چەندین چیرۆکی سێرسێ ڤیدیۆیەکی دیارە بڵاو کراوەتەوە من پێم خۆشە گراوکاران بتوانن ئەو ڤیدیۆیە بەشێکی لێ ببینین دواتر چیرۆکی ئەم کەسە بازرگانە بۆ ئێوەی خۆشەویست دەخەینە ڕوو ئەگەر هاوکارانم بتوانن ڤیدیۆکەمان نیشان بن دیارامەی کە لەسەر شاشە دەیبینن هەندێکیمان با گوێ لێبێت ئەگەر هاوکارانم بتوانن الجزء الثاني إن بعض الظن إثما نبدأ بالأول سنة 2010 يا أخوان أنا كنت شغال في شركة نفط أنا مسؤول من الجانب التجاري أو من جانب الإدارة من جانب البزنس ومعاي واحد شغال معاي في الشركة دا كان المهندس المسؤول عن عمليات الحفر والتنقيب ومعانا مدير الشركة أو صاحب الشركة نحن الثلاثة سافرنا إلى العراق نزلنا مبدئيا في بغداد وقضينا أسبوع في بغداد ما حتكلم عن الموضوع ديت لكن مشينا لمكان اسمه سليمانية جزء من إقليم كردستان أول مرة أنا عشت في الحياة في العراق فترة طويلة لكن أول مرة أروح كانت سليمانية المهم أنا حبدأ أحكيكم قصة نزلت في المطار بدأت من ضباط الجوازات لأنه نقطة حدودية مختلفة أول ما تنزل في المطار بتمر بناس الجوازات كان تعاملهم معي جدا لطيف داما الغريب الغريب إنهم كانوا حاولت ما حبيت أديه فلوس لأنه أنا ما أحب أدي يعني فلوس بدون سبب قمت ناديت الولد قلت تقدر تجيب لي رصيد للموبايل للشبكة قام قال لي يا أيوه بەڵە خۆشیستان ئەو کاتێک سەردانی سلێمانی کردووە لەگەڵ بەشێکی زۆر لەو کەسانی کە لە ڕیسیپشن و لە هۆتێلەکاندا کار دەکەن یاخۆ چۆتە بازار لەوێ لەگەڵ منداڵێکی بۆیەخسی چیرۆکی گێڕاوەتە هەموان بەزەر دەخەنەوە پێشوازیان لێکردووە ئەمە بۆ تەهوێنی نووسینی بابەتێک لەسەر یاخود بڵاوکردنەوەی ئەو گرتە ڤیدیۆی کە بەشێکیتان بینی کە لەوێدا زۆر وەصفی ئەم شارە دەکات کە بە تەواوەتی زمان شیرینن کەسانێکن لە هەوڵی پێشکەوتنی وڵاتەکاندانە ئێستا ڕاستەوخۆ بەڕێز فاروق کەسپاوی کە لەگەڵماندایە لە نیوزلەنداوە ئەگەر هەڵەنە بم بەڕێز کەسپاوی سڵاوت لێ بێ ئەم کاتت باش خۆشحاڵی نێمە تەوان ڤیدیۆکەمان بینی وە کۆمەڵێک وەصفی جوانی ئەم شارە و کوردستانت کردووە چیت بۆ دەرکەوت ئەوەی کە تۆ بۆ دەرکەوت تاکی کوردی و لە پێشوازی کردنتان هەستەکەی لە ناخی تاکی کوردیدا چی هەیە؟ سەرەتا دەمەوێت زۆر زۆر سپاستان دەکەم جێگەی شانازیەکە بۆ من کە هاتوومەتە سلێمانی لەگەڵ ئەوەشدا جێگەی خۆشحاڵی دووبارەکە بڵێم کە جێگەی شانازی بوو بۆ من کە هاتمە سلێمانی و ئەمە یەکەمین تەجروبە بوو کە بۆ من سەردانی ئەو شارە بکەم کاتێککە لە مەتارەوە دابەزیم بینیم فڕۆکەخانە کەشوهەوایەکی جیاوازی هەیە و ئەو باڵەخانەی کە فڕۆکەکانی تێدا دەوەستێت جیاوازیەکی هەیە لەگەڵ ئەوەشدا ئەو کەشوهەوایی کە لە دەرەوەی فڕۆکەخانە تەواو جیاوازە لە ناوچەکانی تری عێراق بەڵام لەگەڵ ئەوەشدا کە ئەوەی کە بووە جێگەی سەرنجی زیاتر بۆ من
او بو كمامليكي جوانيان لقلطا بكردم امش روانينيا كبو او كسبياني انا كبلي كاتك سرداني امشارده كان ببيشوازي كي جرميان ليدكريت لقل اوجدا درغان بو همو كسكرا وتوا وبزماني خوين قسيان لقلطا دكا باش برز فاروق تو پیشتر هیچ لباری یا خود هات بوی بو عراق پیشتر هیچ لباری حریم کردستان او دزانی پیشوی بیت ایره الى كل من قابل كانوا يحتفلون ويرحبون ويبتسمون ويتوقعون مستقبلا سرتا من دتوانم بلم پیشتر من انها تبو ما سليماني واما يكبين تجربه بو لا لو شاردا ولقل اوجدا دتوانم بلم تجربه كي زور زور خوش بو ك بتاوتي لا جياني من دا بين تاو بو تواوی جیانم ام تجربه همیشه لغیا دوری ما امینه تو در انجام کشی اویا که ل سوشال میدیا دا بلاوم کردو تو بحثی تواوی او تجربه ام کردو که چیم لیه بسر هاتو او هنگامانت چی بون که بدوی یک دا هاتو باشم برس فاروق چیرو که او مندالا بایخ چی که بینیو تا و پیشوازی که گرمی لیه کردوی تنانت لکردواری لی ام دا کاتیک یم خانه خین و تا میوان دوستی کسانی که بیانی دبینین اگر دعوش تیک مانی کن رنگا لبرامر بر پارکه هر دعوشی نگین تو اما زور سرسامی کردوی لما و دتوت چی با کسانی بله که هوشیوی تو بازرگانی دکن یا خود لگل کمپانی کندن کار دکن دتوت یعنی چی پیامک بگین دم وید آماده با بدم من هنی همو کسی که دادم همونی همو آبازگان و سرمایه داران بدم که کسانی بیانین و پلانی کن هیا یا خود کلم کانالی او جویلی آماده بید کاته که دیانوی پروژهشان لخال داره ولاتی کیتر جواب جیب کنی یا خود لکرتی کیتر لم شاره یا خود لم ولاتی بیکن سردانی حرم کردستان بکن ولی گلوش داشتی سلیمانی چون که خلقی ام هریما زور زور میوان دوستن با شانزی و پیشوازیان لیده کن و اما هوکاریک دبید که بو کرانوی زیادتری کسانی بیانی و هیو ادارم بیانی کن زیادتر رو بکن امشاره چون که براستی شارکو هریمی که زور زور میوان دوستن لو گرت ویدوی که برزت بلاوت کردو توا اما جا بواکی شاره گونده میوان دوز بن اونده بزرتخانه و پیشوازی لمیوان بکن اونده حزن به پیشکوتنی ولاتکان هبید پیما بیت بور رکوتنی چی بازرگانی هاتونه بغابلم سری نگرت بوله بواری نو داو گراونه تو پیتوه لکوملگای چی آواده که اونده کراوه بن و برو روی میوانان دا حستکی لناو ناخی همو تاکیگ دا جورا بابلین جورا هیزه که بردام حزی بدهنانه، بردام حزی به پیشکوتنی ولاته که یتی وکو دعا پیامیشت پیم خوش اخصاب که لسرم باره رسالتی الحقیقیه پیامی راستقینی من اویه که اما جبو بدم که من کم هولاتی که بیگانه هات با امولاته بو آمان جگ ما بستی که خوم راست سری نگر ما بسته که من بلام اوی که من لما مالا کردن و همه گیدا دستم کود او بو که لهمو چوارچه وکان و رهنده جیواز کانه و ما مالیان لگل داده کردم همیشه هاو کاریان ده کردم که تک که من زمان نازان و داوی کرینیش تیک دکم اوان بر ریزه و پیشکشم دکن اگر به زمانی اشارتیش به تیم دگینن که به حاکی چنه یا خود اما بو من دشه یا ناشه پیامه که من پیامه که زور زور ایجابیانه یا پیامه که پر لخوشه ویستی اوی که من بینیم هموشتی زور زور جوان بو که هیچ که چاورم ندکرد لکاتک دا من لناوچکانی تری بغداد بو مکارم کردو بو شوازه نبوا بلام نتویی که تر که لحریم کردوسانه بم شوازه پیشوازی لکسانی بیانی دکرد زور برس فاروق کسباوی زور زور سپاس با آمده بوند خوشبخت بوین ازانین داویل بردنه که این که للای تو کجمیر دوی شوی شده تا اصلا مویت تو سپاس با تو به من خوش بو بردر بیلم رومال راستو خوب پروگرام تابتی کورسات تایمز دوباره سپاس با تو